کانالی بانگواز تایبەت بە بانگواز و فەرموودە پێی نایەنێ سێمین ساڵی تەمەنی و مۆمی سێمی بۆ خزمەتکردن بە ڕێبازی پیرۆزی ئیسلام داگرسان. کانالی بانگواز لە ساڵی سێمی هەڵساوە بە دانانی بەرنامەکان بە زمانی عەرەبی و تورکمانی و شێوەزاری بادینیشی بۆ زیاد کردووە. مامۆستایانی ئاینیش ئاماژە بەوە دەکەن بوونی کانالێکی وەکو بانگواز تایبەت بە بانگواز و فەرموودە لە هەرێمی کوردستان پێویستە. دوو ساڵ لەمەوبەر ئەم تەلەڤیزیۆنە یەکەم جار بوو کە بوو بەڕاستی مەجالێکی زۆری کردو بۆ کاری بانگەوازی و بەرەو پێشی برد بەڕاستی بە بەرنامە جۆراوجۆرەکانی دەستخۆشی لە هەر هەموو ئەو کەسانە دەکەین ئەو مامۆستایانەی کە هەوڵیان داوە لەو کەناڵە و پەنجەیان دیارە. کەناڵی بانگەواز کە دامەزێن لە زەروویتی حەتمی بوو لە کات و تەوقیتێکی خۆیدا بوو زۆر زۆر زەرور بوو. وەلاو ماوەی دوو ساڵی کارکردندا بەڕاستی پێم وابێ کە توانیوێتی خزمەتێکی زۆری خەڵک بکا بە تایبەتی هەولێر و دەوروبەری کە ئێستاش بە خۆشحاڵییەوە مەجالەکەی فراوانتر بووە بۆ کۆی و گۆڕانی بۆ ئەو دەوری پشتدەر و ئەمانە. ئەمە شەشی زۆر باش دەستخۆشیان دەکەم من وەکو خۆم لە کەناڵی بانگەوازدا دۆزیەوە. بەڕێوەبەری گشتی کەناڵی ئاسمانی پەیامیش ئەوەی خستە ڕوو ئەمماوەیە ڕەخنەی زۆر ئاراستەی ئیسلام و موسڵمانان دەکرێت بۆیە پێویستە کەناڵی هاوشێوەی بانگەواز بوونی هەبێت. کەناڵی بانگەواز بەشێکە لە کەناڵی ئاسمانی پەیام، بەڵام ئێستا لەسەر سیستەمی دیجیتاڵە و تایبەتە بە پەروەردە و بانگەوازەوە. ئۆفیسی سەرەکی لە شاری هەولێرە. دوو ساڵ پێش ئێستا لە 24 ئەم کەناڵە دەستی بە پەخشی بەرنامەکانی کرد. سواز بە خۆی گەورە توانیوەتی لە ماوەی ئەو دوو ساڵە کاری بەرچاو ئەنجامدا. دیارە لە ئەستۆی خێرخوازان و موسڵمانان بەڕێوە دەچێ و ئەوان تەمیلی مادیەکەی دەکەن. ئەو هاوکاریە مەحدودەی کە ئەوان توانیوەتیان بۆ کەناڵی بانگەوازی بکەن توانیوەتی خزمەتی باش بکا و بە ئەندازەی ئەو هێرشەی بەردەوام دەکرێتە سەر ئاینی پیرۆزی ئیسلام، پێویست بەوە دەکا کەناڵی هاوشێوەی بانگەواز هەبێ بۆ ئەوەی بتوانێت ئەو گومانانە بڕێوێنێتەوە. کەناڵی بانگەواز توانێتی لە ئەو دوو ساڵی ڕابردووە جێدەستی دیار بێ. هیوادارم هاوکاری کۆمەکی موسڵمانان بگاتە ئەندازەیە کە بتوانین ئەو کەناڵە بکەینە کەناڵێکی ئاسمانی. محەممەدی حاجی زەلال بەڕێوەبەری کەناڵی بانگەواز وتی لە ئێستادا کەناڵی بانگەواز تەنها لەسەر ئەرکی خێرخوازان بەڕێوەچێت و ئەگەر بتوانن ئەوە ئیکەن بە کەناڵێکی ئاسمانی تا بینەرێکی زیاتر سوودمەند بێت لە وتار و بابەتە ئاینیەکانی. ئەمڕۆکە مۆمی سێمی لە ساڵی تەمەنی خۆی داگیرسان پێمەنە بۆ ساڵی سێم. کەناڵی بانگەواز کەناڵێک کە تایبەت بانگەواز و پرۆدا بیرۆکی ئەو کەناڵە لەوە هات کە هەموو کەناڵێک تایبەتەیە بە وەرزش، بە مناڵان، بە کلی، بە سیاسەت، بە درامایی لە ئاخریهی. تەنها کەناڵێک نەبوو هەتا بەتایبەت بە قورآانی شەیە بەز ئێمە بیرمە لەەوە کردو کە کەناڵێکە بی تایبەت بانگەواز و پەروەردە. ئەوە بوو ئێمە خی گەورە ئەو فەزەفی بەخشین کە بوون بە خاوەنی یەکەمین کەناڵی کوردی تایبەت بانگەواز و پەروەردە. کەناڵی کەشمە لەسەر سیستەمی دیجیتال DVB-T کە سنووی پارێزگای هەولێر و سلێمانیە. ئەمماوەیە لە هەرێمی کوردستان زۆرترین ڕەخنە ئاراستەی دینی پیرۆزی ئیسلام و موسڵمانان کراوە و وشەی نەشیاوی خراوەتە پاڵ، بۆیە پێویستە کەناڵی هاوشێوەی بانگەواز بکرێنەوە و ببنە بەربەستێک لە بەردەم ئەوانەی بەناحەق ناوی ئیسلام دەهێنن. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.